هاوڵاتی نووسین و توێژە زیادیەکان هەرێمی کوردستان دەڵێن بوونی مستەفا کازمی بە سەرۆکوەزیرانی عێراق وەک دەوترێت چاوەڕوانێکی باشی لێدەکرێت مامەڵەی باش لەگەڵ کورد بکا، چونکە پێشنەیەکی باش و پەیوەندییەکی بتەوی لەگەڵ کوردا هەیە. ئەگەر لە مستە خۆی بخسەیتووە پێشتی پەیوەندی لەگە کورت هەبووە و حتوی لەسە کورت هەبووە دوورنیە لەگەمە باش بی، بەڵام کە پارەپەستۆی دێتە سەری ناسار دەبی. بۆ کورد گرنگ نییە کازمی بێ مالی چی بێ هەر کەسێشکە بێ. بۆ کورد ئەوە گرنگە ئەو ڕێکەوتنی کە لەگەڵ بەغدا دەکرێت هەردوو لایەنەکە پابند بن. خوێندنەوەی ئاراستە سێسەکانی شەقامی عێراقی بۆ دۆخی هەرێمی کوردستان ئومێد بەخشێشی باشە. پرسیارەکە ئەوەیە، ئایا کازمیش بە هەمان ڕێگەی هاوڕێکانی پێشووی هەر ئازار شکێن دەبێ بۆ کورد یا چارەسەری کۆتایی پێیە؟ کە بەڕاستی هەموو لایەکمان پێویستمان بە موچە و یانی بژێوی ژیانی خۆمانەیە. هیوادارم ئەو سەرۆکوەزیرانی تازاتیە لەگە کورد باش بی. بەلەنە خۆمانە باش بین، ئەوجا بە دڵێکی سافەوە بچینە بەغدا، ئیشەکەمان سەرەگرێ. هەمووان داوە لە لایەنە کوردی و نوێنەرانی کورد لە بەغدا و حکوومەتی هەرێمیش دەکەن پابەندی ڕێکەوتن نامەکانی نێوان هەرێم و بەغدا بن تا کازمی لە وادەی خۆیدا بودجە و موچە بۆ خەڵکی هەرێمی کوردستان بنێرێ، نەوەکو جارێکی دیکە کورد جیرۆدەی دەستی سەرۆکوەزیرانێک بێ بە هەمان عەقڵێتی پێشوو مامەڵە لەگەڵ دۆسیەکانی کورددا بکات. هەریات کەریم، گەلی کوردستان، هەولێر.